ئێمە ئەوڕۆ لە سەکۆی گەنجانین، لە تەوەرەیەکی تایبەت بە ناوی متمانە بەخۆبوون لە نێو گەنجدا. وا دیارە متمانە بەخۆبوون بە بەردی بناغەی بنیادانی کۆمەڵگەیەکی تەندروست و سەرکەوتوو دادەنرێت و لە هەر کۆمەڵگایەک تۆی متمانە لە نێو دڵی ڕۆڵەکانی بەرجەستە نەبێت بە کۆمەڵگەیەکی دواکەوتوو دادەنرێت. ئێستاش لەگەڵ چەند هاوڕێیەکی ئازیز بە وردی دادەنیشین و باس لە متمانە بەخۆبوون لە نێو گەنجدا دەکەین. فەرموون لەگەڵم بن با بیانناسین. لە بەرنامەی سەکۆی گەنجانەوە ئێوارەتان باش، من هەولێر دزەیی، قوتابیم لە قۆناغی دووەم لە زانکۆی هەولێری پزیشکی و هەروەها بەڕێوبەری دەستەی کارگێڕیم لە ڕێکخراوی کلینیک زۆن. بە ئێوەی گەنج دەڵێم کە بوێر بن، چاونەترس بن، بڕواتان بە خۆتان هەبێ، هەوڵ بدەن ئەزموونی لە ژیان تاقی بکەنەوە. لە سەکۆی گەنجانەوە سڵاوتان لێبێت، دکتۆر هێڤار جەمالم لە کۆلێجی پزیشکی گشتی و سەرۆک و دامەزرێنەری ڕێکخراوی پزیشکی کلینیک زۆن. بەڕای من بڕوابەخۆبوون لای گەنجان بەردی بناغەی بەدەستهێنانی ئامانجەکانە. لە سەکۆی گەنجانەوە سڵاوتان لێبێت، من ڕۆکسان هەژار، قوتابی کۆلێژی پزیشکی ددان لە زانکۆی جیهان هەولێر. من پێم وایە لە ڕوانگەی من وایە هەر دەوڵەتێک و هەر وڵاتێکی پێشکەوتوو پێویستی بە تاکی بڕوابەخۆبوو و پێشکەوتوو هەیە. بەخێربێنەوە هاوڕێیان، خۆشحاڵ بووم دووبارە ببینینتان. چۆنن ئەحواڵتان، تەندروستیتان، دەنگ و باستان باشە؟ هەر باش دەبن. لەگەڵ خیندن چۆنن؟ لەگەڵ دەوام هەموو شتێک باش دەڕوا؟ هەر باش دەڕوا هاوڕێیان. جا هاوڕێیان یاسای بەرنامەکەمان ئەوهایە کە دەبێ پێشکەشکارێک لە نێوان خۆمان هەڵبژێرین. ڕاتان چۆنە گەر ڕوخساخان بکەین بە پێشکەشکار و دەست بە بەرنامەکەمان بکەین؟ وەڵا زۆر باش دەبێت ان شاءاللە دکتۆرە. دەستان خۆش بێت زۆر سوپاسی متمانەکەتان دەکەم ان شاءاللە ئەمڕۆ بەرنامەیەکی زۆر جوان پێشکەش دەکەین لەگەڵتان بەرنامەکەشمان تەوەری ئەم بەرنامەیەمان لەسەر باوەڕبوون بە خودا ئینجا من بەوە دەست پێ دەکەم مادام خراوەتە دەستی من جیاوازی چییە لە نێوان هاندانی گەنج لە ڕابردوودا و ئێستا؟ ڕاستەکەی لە ڕابردوودا بابەتی هاندانی گەنج وەکو ئەو ئاستەی ئێستاکە نەبوو، بە بۆنەی ئەوەی ئێستاکە بابەتی سۆشیال میدیا و هەروەها بڵاوکراوەکان زیاتر بووینە و هەروەها گەنجی زۆر خوێنگەرنمان هەیە کە دەتوانن گەنجانی هاوتەمەنی خۆیان هان بدەن و بە ئاسانی گەنجانی تر دەتوان سوودمەند بن لە ڕێگەی تۆڕەکانی سۆشیال میدیاوە و بێگومان ئێستا کە جیاوازیەکی زۆر زۆر هەیە و بە حوکمی ئەوەی خەڵک زیاتر کراوەتەوە بە بەراورد مەکتەبەکان و قوتابخانەکان و بێگومان هاندەرێکی زۆر باش بووینە ئەکید. بەرچاویان هەیە بەڕاستی لە بەرەو پێشتربوون و متمانەی گەنج. جیاوازی با بڵێن ستایلی خوێندنی پێشتر و خوێندنی ئێستانێکە لە زانکۆکان لە قوتابخانەکان ئەکید فەرقێکی زیاتری دروست کردێ یانی لەوانەیە ئێستانێکە ئاسانکاری ئاسانکاری ئێستا زیاتر هەبوو بیتن لە بۆ قوتابیان لە بۆ ئەوانەی بە تایبەت لە سۆشیال میدیاکان دووبارە عەینە شت. وایە هەر تێڕوانینی کۆمەڵگا گۆڕاوە پێشتر زۆر شتی جیاوازتر هەبوو تێڕوانین بەرامبەر گەنج ڕاستە. بۆنە دەیانگوت منداڵە هەموو شتێک نازانێ لێی گەڕێن بەڵام الحمدللە ئێستا تێڕوانینی کۆمەڵگاکە گۆڕاوە بەرامبەر گەنج هەلی بۆ دەڕەخسێنن بۆی بکەوێتە ناو شتەکان و ئیش دەست بە ئیش بکا و بەر خۆی هان بدا ڕاستە خۆی بەرەو ڕاستە. پێش ببات. دکتۆر جان بەڕای بەڕێزتان سۆشیال میدیا لە ئێستانەکەدا چ تەئسیرێکی هەبووە لە بۆ زیاتر کردنی متمانە بەخۆبوون لە نێو خەڵکی یان ئایا تەئسیرەکەی نێگەتیڤ بووە یان پۆزیتیڤ بووە بەڕای بەڕێزتان؟ بەڕای من سۆشیال میدیا یەکێکە لەو ئامرازانەی کە لە ئێستادا ڕۆڵێکی بەرچاوی هەیە و ئەرێنییە لەسەر بەرەو پێشبردنی متمانەی گەنج لە نێو کۆمەڵگادا. من لە نمونەیەکتان لە بۆ دەینمەوە لە ئەزموونی خۆم باسی دەکەم کە ئەو ساڵ بە ناوی زانکۆی هەولێری پزیشکی کۆلێژی پزیشکی ددان من و کۆمەڵێک لە هاوڕێکانم بڕیارماندا بەشداری بکەین لە پێشبڕکێیەکی نێودەوڵەتی لە وڵاتی ئیمارات لە شاری دوبەی. بەڵێ. لە سەرەتادا نەمان دەزانی هیچ ئامادەکاریەکمان نەکردبوو وەختێکی زۆر زۆر کەممان هەبوو خۆمان ئامادە بکەین لە بۆ ئەو پێشبڕکێ نێودەوڵەتیە لە وڵاتی ئیمارات لە شاری دوبەی هەستاین لە سۆشیال میدیاوە دەستمان پێکرد پۆستەرمان دروست کرد کاریگەری زۆر زۆر باشمان دروست کرد ئەوە بوو وای کرد بتوانین چوین بەشداریمان کرد لە دوبەی توانیمان لە کۆی 26 زانکۆی نێودەوڵەتی لە وڵاتی ئیمارات پلەی یەکەم لەسەر ئاستی عێراق و پلەی چارەم لەسەر ئاستی جیهانی بەسەر بەدەست بێنین. زۆر سوپاس. و ئەوانەی کە باسم کرد بە شێوازێکی زۆر جوان توانیمان ڕیکۆردی بکەین و لە سۆشیال میدیای دابنێین، لە تیڤیەکان کە مقابلە کراین داماننا، ڕۆڵێکی زۆر زۆر بەرچاوی هەبوو لە. بەرەو پێشبردنی متمانەی گەنجەکانمان وای کرد کە هەر لە چوارچێوەی کۆلێژی خۆمان و کۆلێژەکانی تر کاریگەرێکی زۆر زۆر ئەرێنیمان هەبوو کە بە جۆش و خرۆشێکی زۆرەوە دایانەوێ ساڵی دابێ ئەوانیش بەشدار بکەن و کارگەر. جاری وا هەیە لەوانەیە لایەنێکی positive ی هەبیتن لایەنێکی ئەرێنی هەبیتن لە بۆ متمانە بەخۆبوونی گەنجان بەس جاری واش هەیە یعنی دەبینی گەنجێک لە social media ی دەبینیتن کە لەوانەیە کەسەچ کە بە نەوعەکی دیکە ژیانی خۆی شلۆ بکاتن لە social media ی کاریگەری نەرێنیش هەیە. کاریگەریی نەرێنی لەسەر ئەوەی هەبیتن بالضبط. تەماشای هەندێک social media دەکات دەڵێ بۆچی من وام بۆ ئەو وایە. بەڵێ. کاریگەری لەسەر متمانە بەخۆم بەتایبەتی لە ناوان گەنجەکانە ئەنجا کچانیش بەتایبەتی چونکە بۆ خۆم کچم دەبینم ڕەنگدانەوەی زیاتر لەسەر کچان دروست کردووە وەک لەوەی لەسەر کوڕان لەبەرئەوەی دایم سەیری خۆیان دەکەن شێوازی جل لەبەرکردنیان شێوازی میکیاج و مەیکاپ و ڕێکخستنی پرچیان و زۆر زۆر کاریگەری لەسەر کچ بە تایبەتی دروست خۆی کردووە. لێراندا خاڵێکی دیکە دەتوانین بیوروژێنین ئەویش ئەوەیە کە ئەگەر هاتوو گەنج لە تەمەنی سەرەتای پێگەشتنی ڕا توانی خودێکی باش بۆ خۆی دروست بکاتن لە خود بنیادنانی خۆی سەرکەوتوو بێتن کاریگەریەکانی دەوروبەر بۆ نمونە کاریگەری نەرێنیەکانی social media social media. ناتوانین کاریگەریی ئەوتۆیان لەسەری هەبێتن بە تایبەت وەکو باس کرد لە نێو کچەکاندا ئەو کاریگەری زۆر بەرچاوترە کاریگەری نەرێنیەکانی social media بەڵام دەکرێتن ئەگەر هاتوو خودێکی زۆر زۆر بەهێزی هەبێتن ئەو کاریگەریە بێگومان کەمتر دەبێت لەسەری لە بەراورد لەگەر کەسێکی ئاسایی. زەبەت ئەگەر متمانەی بە خۆی بێت کەمتر دەبێت ئەو کاریگەرە لەسەری. دروستە. ئینجا گوتم بزانین ئایا بڕوا بەخۆبوونیش بەهرەیەکە لە خودی لەدایکبوونە لەگەڵ هاتووە یان ئەوە بۆ پەرەی پێدراوە؟ ئینجا طبعا بڕوا بەخۆ بوون شتەکە ئەتو مەسەلەن کە لەگەڵ بەرەو پێشبوونی بەرەو پێشچوونی خۆت لەوانەیە هەر کەسە و چەند ئامانجێکی دیاریکراوی هەبیتن لە بۆ نمونە مەسەلەن ئەگەر کەسێک ئەو ئامانجانەی هەبوو هەدەفەکەی ئەو بوو کە بۆ ئامانجانەی خۆی بگاتن لەگەڵ مروری زەمەن کە دەگاتە ئامانجەکانی ئەکید کەسەکە سیقە بە خۆبوونی زیاد دەبیتن متمانە بە خۆبوونی زیاد دەبیتن فا بەڕەئی من بەو نوعەیە بڕوا بە خۆبوون زیاتر. بەڕەئی منیش دەتوانین بڵێین هەردووکە من ئەگەر لە ئەزموونی خۆمەوە باسی بکەم من لە تەمەنی حەفت ساڵیەوە دەستم بە ژەنینی مۆسیقا کرد کە تەقریبی 15 ساڵ دەکات بیدایەت کە دەستم پێ کرد ئەو بەهرەیەم تێدا بوو بەڵام پەرەی نەسەندبوو، سەبر سەبر پەرەی سەند تا وای لێ هات بتوانم متمانەیەکی تەواو تەواوم بە خۆم هەبێ و لە زۆربەی کۆنفرانسەکان، لە زۆربەی پێشانگاکان، لە زۆربەی مەراسیمەکان مۆسیقا بژەنم و بەشداری بکەم. فە دەتوانین بڵێین جوابی ئەو پرسیارەت هەردووکە، ئەوە نییە تەنها بەهرە بی پێویستی بە پەرەسەندنە، پێویستی بە ژینگەکی تەندروستە تا هانی ئەو گەنجەیە بدات بتوانیت ئەو بەهرەیەی خۆی پێشکەش بکات. منیش لە دەتوانم بڵێم پێش ئەوەی بگەمە باخچە وێنەم کێشاوە. یانی ڕاستە ئەو بەهرەیەم تیا بووە بەڵام لەگەڵیشی ئیشم تیا کردووە نەک هەر بڵێم وەڵای بەهرەکەم تیایە بەجێ بێڵم نا لەبەرەوەی ڕۆژانە ژیان دەگۆڕدرێ بۆیە چیم کردووە خۆم ڕاهێناوە پەرەم بە خۆم داوە لەو بوارانەی ژیانم بۆی پێشکەوم لەگەڵیشی نەک هەر لە جێ خۆم ڕاوەستم بڵێم بەهرەیەک بووە تیاوە بۆ نا لە هەردوو هەمان کاتە وەک چۆن دکتۆر دانیاڵ گوتی هەردووکیانە هەم بەهرەیەکە تیاتە هەم پێشکەوتن و پەرەپێدانیشی بە خۆت. خۆی لێرەدا خاڵێکی دیکەش هەیە ئەگەر بێت و سەیری منداڵەکی بکەین کە لە تەمەنەکی زۆر گچکەدایە، لەو تەمەنە خێزان ڕۆڵەکی زۆر زۆر سەرەکی دەبینێتن لە پەروەردەکردن و هەروەها بنیادنانی ئەو متمانەیە کە لەو کەسەدا دروست دەبێتن لە داهاتوو. ڕاستە توانای کەسی زۆر دەورت دەبینێتن، چونکە کاتێک ئێمە دەگەینە تەمەنی نزیک پێگەشتن، لەو تەمەنەدا بێگومان ئەوە لەسەر خۆمان بەرپرسیارێتێکە کە چۆن هەوڵ بدەین خۆمان بەهێز بکەین، بیرکردنەوەی خۆمان فراوان بکەین و هەروەها بەرکەوتەمان لەگەڵ شتەکانی دەوروبەر بە شێوەی تەندروست بێتن. بەڵام لە بەرامبەرەوەدا وەکو دەتوانین بڵێین بناغەی بنیادنانی ئەو متمانەیە لە خێزانەوە دەست پێ دەکات. وایە بالضبط. دکتۆر ئێستا ئەمە هەموومان لێرە دانیشتینە قوتابی و دەرچووی بەسەر پزیشکەکانین یەعنی تا چەند ئەو خوێندنە قورسەی کە لە زانکۆی پزیشکەکاندا هەمانە تەئسیری کردووە لەسەر باوەڕ بەخۆبوون و ئایا لەگەڵ باوەڕ بەخۆبوون تەڵەبە ئەو مەجالی هەیە کە extra activity دیکە بکاتن و مەسەلەن ئامانجەکی دیکەی هەیە کە وای لێ بکاتن کە باوەڕی بە خۆی زیاتر هەبیتن. ئێ وایە تەبعەن چونکە ڕاستە ئێمە هەموومان زۆربەمان لە بەشێکی پزیشکین ئێستا کە هاتووین ژیان بەس بریتی نییە لەوەی کە ئێمە لە زانکۆ بخوێنین و بەڵێ. ناین لە چوارچێوەیەکی داخراوە بین نا ڕاستە. وێنە کێشان هەیە خۆشی هەیە سەیرکردنی فیلم هەیە گەڕان هەیە سەفرە هەیە بەس بەداخەوە یانی من زۆرێکم دیوە لە دەوربەری خۆم چی دەکا هەتا هاتۆتە دەرێ لەگەڵم دەبینم ئایپادێکی داناوە وا دەخوێنێ باشە ئەی بۆ هاتیە دەرێ ئەسڵەن مادام لە ژوورێ دانیشەوە نا چێژ لە کاتەکانی ژیان بینن چونکە یانی مەسافەی ئەو ژیانەمان کە لەو تەمەنەمان زۆر زۆر کەمە ئینجا ئێمەش وەک ڕێکخراوی کلینیک زۆنیش پێشتر یەکترمان ناسیوە چونکە لە چوارچێوەیەکی داخراوە نەبووین بۆیە توانیومانە بەو ڕێکخراوەش بگەین. کارکردن لە ڕێکخراوە ناحکومیەکان یعنی زیاتر بۆ خۆمان کە لە لایەنی پزیشکیش کار دەکەین چەند تەئسیری هەیە لەسەر باوەڕ بەخۆبوون بەڕێی بەڕێزتان؟ بەڕای من چونکە دەرفەتێکی زۆر باشت بۆ دەکات تاوەکو خەڵکانی نوێ بناسی ئەزموونێکی نوێ بکەی لەبەر ئەوە بێگومان دەرفەتێکی زۆر باشە تاوەکو بتوانی توانای کەسیت بەرز بکەیەوە متمانەت بە خۆت زیاتر بێتن و سەرەڕای ئەوەش ئێمە وەک قوتابیانی پزیشکی پێویستیەکی زۆر زۆرمان بڕوا بەخۆبوون هەیە چونکە بەرکەوتەمان لەگەڵ نەخۆش دەبێتن جا لە هەر بەشێکی پزیشکیدا بین. لەبەر ئەوە لەو بوارەدا پێویستە ئەمە بڕوا بەخۆبوونمان لە ئاستێکی زۆر بەرزدا بێتن تاوەکو بتوانین ئەو نەخۆشەی کە دێتە بەردەممان و بەرکەوتەمان لەگەڵی دەبێتن ڕەنگە ئەو نەخۆشە زانیاریی تەواوی نەبێتن لەسەر نەخۆشیەکەی خۆی ئێمە پێویستە بتوانین بە بڕوا بەخۆبوونێکی زۆرەوە قسەی لەگەڵ بکەین تاوەکو بتوانین هەم هێوری بکەینەوە هەم چارەسەرەکەشی بە شێوەیەکی دروست پێ بدەین. تەبعەن ئەتوو مەسەلەن کە لەگەڵ نەخۆشەکەت قسەی دەکەی چ ئەوەی بچی باوەڕت بە خۆت بیتن بە سیقەکی باش و قسە لەگەڵ نەخۆشەکەت بکەی چی دەنگت زۆر فەرق بلەرزێت. دەبیتن ئەگەر نەخۆشەکە ببینی ئەتوو بە خۆت دکتۆرێکی سیقەت بە خۆت نییە یعنی لەو وەختەی قورستر دەبیتن کە نەخۆشەکە سیقەت تۆ پێ وەک بکات. چارەسەرخوا چارەسەری خۆی یانی ببینێت چونکە بالضبط. چارەخوا چارەسەرخواز دایم چاوەڕێ دەکا ئەو کەسێک کە چارەسەری دەکا زۆر سیقەی بە بڕوای بە خۆی خۆی بیتن هەبێ نەک هەتا ئەوەی بتوانێت سیقەی پێ دەستی تێک بکاتن. بئاڵێت و نەتوانێت بە جوانی شەکان بکات دایم بالضبط. چار چاوەڕێی شتی زیاتر لەو کەسە دەکا بێگومان. کە لە بەرامبەریەتی. ڕاستە. یەکێک لەو نوقاتانەی دەمەوێت کە جەختی لەسەر بکەمەوە کارکردنی قوتابییە لە وەختی کۆلێژدا. ڕاستی یەکێکە لە خاڵە هەرە گرینگەکانمان کە بە داخەوە زۆرێک لە گەنجەکانمان ئەو کارەیە ئەنجام نادەن. من لە ئەزموونی مەبەست خۆمەوە ئەوەیە کارکردن بێجگە لە خوێندنی پزیشکی؟ بەڵێ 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 من لە ئەزموونی خۆمەوە کە باسی دەکەم من هەر لە سەرەتای کۆلێژەوە دەستم بە کار کرد و دایمە هانی هاوڕێکانم دەدا کە کار بکەن networking ێکی باش پەیا بکەن connection ێکی باش پەیا بکەن لەگەڵ دەوروبەریان پەیوەندەکانیان فراوان بکەن ڕێگای زۆر زۆر زیاتریان دەکردەوە بەڵام ئەوان ڕەتیان دەکردەوە لە سەرەتا زیاتر دەیانویست زەخت لەسەر خویندنەکە بکەنەوە ناڵم خوێندنەکە ئیهمال بکەن من خۆم یەکێک بووم لەوانەی کە وەختێکی زۆر کەمترم هەبوو لە خوێندنەکە و کاریشم دەکرد بەڵام بە پێچەوانەوە گەر لە کۆتایی تەمەشام دەکرد دەرەجە و ranking ی من زۆر لە هاوڕێکانم بەرزتر بوون کە ئەوانەی بە بەردەوامی. یەعنی بێجگە لەوەی کە مەجالێکی کەمتر هەبووە لە بۆ خیندنێ وای لێ کردیە کە مەسەلەن ئەتوو کە extra activity دیکەت هەبیتن 100%. وای کردیە باوەڕ بە خۆبوون هیچە زیاتر بیتن و دەرەجەکانیشت باشتر بیتن. جا هەر لەسەر ئەوە باس بکەم بیدایەت دژی ئەوە بوون بەڵام ئێستا پاشی چوار ساڵ کە قۆناغی چوارم لە کۆلێژ هاوڕێکانی خۆم داوام لێ دەکەن کە کاریان لە بۆ بدۆزمەوە و ڕاستە. کە ئێستا هاتوتنە سەر ئەو قەناعەتەی کە قسەکە دروست بووە. دکتۆر گیان وابزانم بە خۆشت زانیاری سازی ئامێری ساز پێمان خۆش بوو ئەگەر جەماعەت فرایان لەسەر بیتن ئەرێ وەڵا. پارچەکمان پێشکەش بکەن. پارچە مۆسیقایەکتان پێشکەش دەکەم بەو هیوایەی بەدڵی هەمووتان و بەدڵی بیسەرانی خۆشەویست بێت. ئینشاڵڵا. دەستەکان خۆش بێت. دەستەکان خۆش بێت. ان شاء الله. دەستەکان خۆش بێت کاک دانیال. یاخوا لەش ساغ بێت. ئێستا کە لێرە پرسیارێکی دیکە دروست دەبێتن باشە چۆن ئێمە وەکو گەنج بتوانین بڕوا بەخۆبوون دروست بکەین بە تایبەت لە قۆناغی زانکۆ مەرج نییە تەنها لە بەشی پزیشکی بێ ئەو قوتابی یاخود ئەو گەنجە لە هەر بەشێکی دیکەدا بێت بەڵام چۆن بتوانین دەستپێکمان بۆ بڕوا بەخۆبوون دروست بکەین؟ بە بڕوای من لە تێڕوانینی من مرۆڤەکە بۆ خۆی سەرەتا ئەوە هەر گرینگە بەڵام زانکۆش تاڕادەیەک کارگەری هەیە چونکە دەتوانین ببینین بڕوا بەخۆبوونی قوتابیەکان لە زانکۆیەکە بۆ زانکۆیشکەش تا ڕادەیەک بەدی دەکرێ ئەگەر سەیریان بکەین بۆچی چونکە کاریگەری زانکۆکەیان بەسەرەوەیە کەواتە هەم فاکتەری دەرەکی دەتوانێت کاریگەری بێ هەم خود و ناخی مرۆڤەکەش دەتوانێت کاریگەری هەبێ ئینجا ئەوە تێڕوانینی منە نازانم ئێوەش. من وەکو ڕای خۆم بێگومان هاوڕامە لەگەڵ قسەکەی جەنابت بەڵام لێرانەدا دووبارە لە قۆناغی بێگومان گەنجێتیشدا دووبارە خێزان ڕۆڵێکی زۆر زۆر گرنگ دەبینێ بەڵام لێرەدا گەنج لەو خاڵەدا زیاتر پشت بەخۆی دەبەستێتن یعنی ڕاستە لێرەدا خێزان ڕۆڵێکی گرنگی هەیە بەڵام پێویستە زیاتر پشت بەخۆی ببەستێتن چونکە بڕوا بەخۆبوون شتێکە لە تێڕوانینەوە بەڕای من دەست پێ دەکات پێویستە سەرەتا لە ڕوانگەی خۆمانەوە دەست پێ بکەین ڕوانگەمان بە جۆرێک بێتن کە خۆمان بە چاوێکی کەم نەبینین بەڵکو هەوڵ بدەین فێر ببین تێبگەین ئەزموونی نوێ تاقی بکەینەوە بەبێ ئەوەی بترسین لە هەڵەکردن چونکە هەڵەکردنیش تەئسیراتێکی زۆر زۆری دەبێتن لەسەر گەنج چونکە بە تایبەت لە نێو تەمەنی و هاوتەمەنانی خۆماندا ئەو شتە بە ئاشکرا بەدی دەکرێتن کە ڕەنگە زۆر کەس هەیە پێی خۆشە بۆ من دەست بە پرۆژەیەک بکاتن یاخود چالاکیەک بکاتن بەڵام ترسی هەیە جا ئەو ترسا ڕێگریت دەبێتن لەوەی کە بتوانێتن دەست بەو کارەی بکاتن و بێگومان تاوەکو ئەو ترسەشی بڕەوێتەوە دەبێت متمانەی بەخۆی هەبێتن. دەستەکانت خۆش بێت. ئەگەر لە خۆمەوە باس بکەم نەمدەتوانی ئەو سەرکەوتنانەی ئێستا بەدەستم هێنایە بەدەستی بینم ئەگەر بێت و خێزانەکەم لە پشتم نەبایە هەر لە منداڵیەوە support م بوونە زۆر جار دەوروبەر ئەو پاڵپشتیەت پیشان نادەن بەڵام خێزان دایمە لە پشتە چ لە مۆسیقا چ لە کارکردنم کە کردمە هەمووی support ی سەرەکیم دەگەڕێنمەوە لە بۆ خێزانەکەم نەک دەوروبەر. بێگومان وایە. بەڕای من دەوروبەر زۆر جار مرۆڤ نابی گوێی لێ بگریت. ڕاستە. چونکە دەوروبەرت زۆر کات باشەی تویان ناوێت. باشترین شت ئەوەیە بزانی کێ دڵسۆزتە و کێ support ت دەکات. بێگومان. بەڕای من بێجگە لە خێزان ئەوەی کە دەوری ڕئیسی دەبینتن گەنجەکە بەخۆیتی هەتاوەکو چەند کە بەشداری دەکاتن لە extra activity ەکان یان کارەکانی دەرەوە بێجگە لە خوێندنی یعنی کەسەکە کە بتوانێتن خوێندنی خۆی بە سەرکەوتووی بەدەست بینیتن ئیشەکانی خۆی بە جوانی بکاتن ئەکید جیاواز دەبیتن لەوەی کە کەسەکە ئەو ئیشانی نەکردیا ئەکید بڕوابوونیش بەخۆشی زیاتر دەبیتن. 100%. بێگومان وایە و سەرەڕای ئەوەش بابەتی کارکردن زۆر جار بەرجێمان دەکەویتن کە دەڵێن خوێندن و کارکردن بەیەکەوە ناگونجێتن بەڵام ئەمن لەگەڵ ئەو ڕایەدا نیمە بەڵکو پێم وایە قوتابی پێویستە بەشداری بکاتن بە تایبەت لە چالاکیە خۆبەخشیەکان لە قۆناغی زانکۆدا چونکە دەرفەتێکی زۆر باشە تاوەکو بتوانین لەوانەیە لە بیدایەتەکەی قورس بێ هەروەکو دکتۆرەش باسی کرد ئەمە کە ڕێکخراوی کلینیک زۆنمان دانا کە بخۆمان زیاتر لە line ی پزیشکی ئیش دەکەین بیدایەتەکەی گروپەکی گچکە بووین چەند تاڵبەشی گچکە ئیشمان دەکرد ئێستا کە چەند هەزار کەسێک زیاتر لە 4000 کەس 5000 کەس لە کۆرسەکانمان و ڕێکخراوەکەمان بەشدارە هەموو تەڵبە پزیشکەکان ئیستفادە لێ دەکەن. وایە چونکە چەند ڕێکخراوی دەرەکیش بێتە ناو کۆمەڵگاکەوە یان بێتە بوارەکەوە ئەوەندە زیاتر گەنج بڕوا بەخۆ دەبێت چونکە بڵێ نەڵێی من کاریگەریم زیاتر لەسەر هاوڕێکەم هەیە وەک لە یەکێکی تەمەنی گەورەتر لەبەرئەوەی لەوانەیە پێ بڵێ کاکە تۆ گەورە بووی بۆیە وا بڕوات بەخۆ هەیە نا بەس ئەگەر بۆ منیش بڕوام بەخۆم هەبێ لە تەنیشت منە دەڵێ کەواتە ئەو لە هەمان تەمەنی منە بڕوای بەخۆی هەیە ڕاستە کەواتە عەینەن شت ئەویش دەتوانێت بڕوای بەخۆی هەبێ کەواتە جدی یانی من دەمەوێت بە گشت هاوتەمەنانی خۆم بڵێم ئەزموونی شتی نوێ بکەن شتی نوێ تاقی بکەنەوە و نەترسێن بەڕاستی کە ئەزموونی شتی نوێ دەکەی بڕوا بەخۆبوونێکی بکەی هەڵە بکەی لە ئیشەکان بەس ئەوەش بڕوا بەخۆبوونێکی تەواو تەواو بەدەست دێنی کە بە تەنیا بۆ جارەکانی دابێت 100% کە بە تەنیا خۆت ئەزموونی شتەکان دەکەی بڕوا بەخۆبوونیشی زۆر زۆر تەواو بەدەست دێنی و دەتوانی لەسەر پێی خۆت بوەستی. ڕاستە. لێرەدا خاڵێکی دیکەی زۆر گرینگ هەیە ئەویش پێویستە دایمەن ئەو بەبیر خۆمان بهێنینەوە کە تەمەنی بیستەکان بۆ هەر مرۆڤێک زۆر زۆر گرینگە چونکە لە لوتکەی هێز و تواناداین دەرفەتێکی زۆر زۆر باش هەیە لەبەردەمان تاوەکو بتوانین شتانی نوێ تاقی بکەینەوە جا لێرەدا پێویستە بە جۆرێک هەوڵ بدەین کە بتوانین کە گەیشتنە سیەکانی تەمەنمان شانازی بەو چەند ساڵەی تەمەنمانەوە بکەین و بێگومان ئەوەش لە ڕێگەی ئەزموونکردن و چاونەترسیەوە دەبێتن. بن نەبێتە هۆی شەرمی. ئەم بێگومان. و چونکە بیستەکانی تەمەن بۆ خۆی دەڵێ ئەو پەڕی هێز و توانای مرۆڤە ڕاستە. کە تیا دەتوانێت خۆی بنیات بنێ بۆ سیەکان چلەکان پەنجاکانی تەمەنی. کەواتە نابێ ئەو مەسافەی کە هەیە بە فیڕۆ بدرێ بە تایبەتی ئێستا لە ناو گەنجاندا خەریکە زیاتر هەندێک بەشێک لە گەنجان چکە بەشێک لە گەنجانیش زۆ زۆ خەریکی زۆ زۆ شتی باشن ناڵم هەموویان بەڵام بەشێک خەریکی دائیم video game و یعنی هەندێک ناڵێم مەیکە چونکە هەمومان یعنی ڕۆژێک لە ڕۆژان یاری دەکەین و هەمومان حەزمان لێ بەڵام بە پێی بە دابەشکردنی کاتەکان بڕوا نەک تۆ بەردەوام ژیان تێکات پێ لە سەیری شاشەیەک و یاریەک و دەستکێکت پێ نا دایم هەوڵدە شتی نوێ بتاقیکەیتەوە چونکە هیچ مرۆڤێک بەبێ هەڵە نییە بەس ئەو مرۆڤە مرۆڤە کە بتوانێت سوود لەو هەڵەی خۆی وەرگێ بۆی بەکاری بێنێتەوە لە step ەکانی کەی ژیانی. بێگومان و هەروەها لێرەدا جێگەی ئاماژەیە کە دەتوانین بڵێین تاوەکو گەنج سەرکەوتوو بێتن کاتێک دەست بە هەر پرۆژەیەک دەکاتن پێویستە پلانێکی تەواوی بۆ دابنێت جا پرۆژە بێتن یا هەر ئەزموونێک بێتن کە لە ژیان دێ و تاقی بکاتەوە و ئامانجێکی هەبێتن لەوەی کە دەیکاتن بێگومان ئامانجێکیش بیتن دروست بێتن هەم بۆ خۆی هەم گونجا بێتن لەگەڵ دەوروبەرەکەی و لێرانەدا وەکو پشتگیریکاری سەرەکی بێگومان دەبێت لە خودی خۆیەوە دەست پێ بکاتن دوای ئەوە خێزان خێزان لێرەدا دووبارە ڕۆڵێکی باڵای دەبێت. پێکەوە ڕۆڵی سەرەکی هەیە. بێگومان. پێکەوە دەور دەبینن. زۆر زۆر سوپاستان دەکەم ئینجا دیارە کاتی بەرنامەکە هێواش هێواش بەرەو کۆتایی دەڕوا ئینجا جێگای باسە باسی ئەم location ە کە بۆی دابین کردوین Pavilion by Rams کە پێکهاتووە لە چەندین یەکەی نیشتەجێبوون هەروەها چەندین دەزگای خوێندن قوتابخانەیەکی بزەبت خوێند کتێبخانەیەکی گەورەی تێدایە هەروەها نەخۆشخانەیەکی نێودەوڵەتی تێدا دروست دەکرێت هەروەها سنتەری ڕاهێنانی وەرزشە ئاویەکانیش تێدایە کە پێکهاتووە لە زۆر زۆر یەکەی باشتری ینی لەبەرەوەی نیشتە جێبوونە جێگاکە وان کردووە بتوانن هەموو شتێک لە نێوان خودی نیشتەجێبوون بەدەست بهێنرێ وەک قوتابخانەیە، خوێندنە، نەخۆشخانەیە، ئینجا تەبعەن ئەو شتە نێودەوڵەتیانەش باشتر وا دەکا بێگومان. نەچینە دەرێی وڵاتەکەمان، بتوانین لە ناوخۆی وڵاتەکەمانا دەستەبەری بکەین. بێگومان ئەو جۆرە پڕۆژانە جێگای بەرزنرخاندنن، چونکە دەتوانن خزمەت بە هەموو جیلەکان بکەن، بۆ نموونە دەتوانین بۆ ئەو نەخۆشانەی کە پێویستیان بە چارەسەر هەیە لە دەرەوەی وڵات، ئەگەر نەخۆشخانەیەکی نێودەوڵەتیمان هەبێت لێرە دەتوان چارەسەر وەربگرن و هەروەها وەکو ئاماژەت پێدا کە کتێبخانەی تێدایە ئەوە بۆ ڕۆشنبیرکردنی گەنجەکانمان یارمەتیدەرێکی زۆر زۆر باش دەبێتن دەتوانین کتێبە جیهانیەکان لێرە بەردەست بن و بیاندۆزینەوە. وایە ئینجا ئێستا زۆر زۆر سوپاسی هەرمتان دەکەم داوا لە دکتۆر دانیاڵ دەکەین بە پارچەیەک مۆسیقا کۆتایی بە بەرنامەکە بێنین.